خۆشەویستەکەم، ئێمە ئەشم فێرێ بیمێ مامەڵە کەرمێ چەنی یەکتری. مامەڵە چەن یەکتری کردەی پاسە نەزانمێ بەشێنجە ژیانیمە، بەشێنجە دینیمە، بەشێنجە پەیامەکە و خوای جل جلاله سەر و زەمین و پێ ئێمە کە عەبدەکێ چەنی چەن یەکتری مامەڵەکەرە. پێغەمبەر خوای صلی اللە علیە وسلم فەرماوانش وخالق الناس بخلق حسن، چەنی خەڵکی بە ئەخلاقی بەرز و جوان مامەڵە کردێ. فەرماوانش ئەگەر یۆ نامە پەیلایتە شمە لۆ دێوە پەیلایش، ئەگەر یۆ قسێ شەین نەکردێ شمە قسێ شەین. ئینە گر بەشێ نەجە شەریعەتی، شەریعەت مکافەئەش گەرەک نیە جە ئێمە هەرچ کە چەنی بی چەنی ئێمە ئێمەچ پاسێ بیمن نا. کێ فرە خراپە چەنی مە ئێمە خاسەکارێ بیمە ئینە فەزیلەت و ئەهل و دین و ئەهل و خەیر و ئەهل و مزگی و ئەهل و خواناسی و سەلاحیە. نەزەریەوە هەن ئێمە دائیمە ئەجۆما ئینسانەکی ئەشم گوناهشان نەکردەبوو ئەشم بێ گوناهێ با ئینە غەڵەتە. پێغەمبەر خوای صلی الله علیه وسلم فەرما کل بنی آدم خطاء، هەرچی پەنج واچی وەچەو ئادەمی خەتاء فرە غەڵەت کەرۆ، غەڵەت دڵ شەنەکەرۆ، غەڵەت زوان شەنەکەرۆ، غەڵەت کردەوە شەنەکەرۆ. ئی غەڵەتە فرێ کە هەنێش خاسترین شانەشانە تەوبە کەرۆ گێڵەوە لا خۆ. ڕەنگە ئا کەسێ کە غەڵەتێ وەش وەرانوەر تۆ کردن تۆ بە سوک تەماشەش کەری، بەڵام ئا غەڵەتە ئا عەفوەش نەکردن و لا خۆ پلەش پەنەش بەرز بیەن. ئێمە پاسە نەزانمێ یەک کەس نییە غەیر و پێغەمبەرا عەلەیهیم الصلاة والسلام مەعسوومێنە، ئیتر گرد با گوناهبارێن. ڕەحمەت و خوا جە ئیبن تەیمیە بۆ فەرماوە باس و ئەولیا و خواینە، ئەولیا و خوای و ئەولیا و شەیتانینە باس کەرۆ ماچە پاسە مەزانتێ ئەولیا خوای ئیتر ئەشم گوناهشان نەکردە بۆ. فەرماوە ليس من شرط أولياء الله ألا يكونوا مخطئين في بعض الأشياء، ئەشم بەعزە چێوەنە هەر غەڵەتشان نەکردە بۆ نا، بل ولا من شرطهم ترك الصغائر، مەرجش نەگیریان کە یۆ ئەگەر وەلی خوای بۆ ئیترشم گوناهی گولانە نەکەرۆ نا، بل ولا من شرطهم ترك الكبائر، حتی بە مەرجیش نەگیریان ئەگەر یۆ وەلی خوای بۆ گوناهی گەورە نەکەرۆ، وەلی خوای گوناه و گەورەی کەرۆ وەلی چە نا، حتی چینەی زیاتر فەرماوە بل ولا من شرطهم ترك الكفر الذي تعقبه التوبة، حتی بە مەرج نەگیریان کوفریش نەکەرۆ، ڕەنگە وەلی خوای بۆ کوفر بێ زوان شەرۆ تەوبە کەرۆ. کابوو ئینسان یعنی غەڵەتکار، ئینسان یعنی قابل و ئانێنە کە ئەنواع و ئەشکال غەڵەتە جە ئینسانی و بەرزێ باو. ئێمە ئەشم پی فەلسەفەیە چەند یەکتری مامەڵە کەرمێ زانمێ گردمە هەڵەکارێنمێ وێم هەزار هەڵێم هەنێ غەڵەت و براکەم قبوڵ مەکەر و یەک دانە وێم هەزاران خراپێم هەنێ خراپێەوە کەسیم پەنە قبوڵ مەکریو. ئینە کەسی ئیماندار نییە. کەسی ئیماندار غەڵەتەکە ورمژۆ قبوڵێ کەرۆ، وەرانوەرەکە عەفوە کەرۆ، دوعای خێریشا پێ کەرۆ، لعل رب العالمین چەنە شاوەش بۆنەوە وەرانوەرەکە پی هەڵوێستە جوانێ ئێ و پی نەرمونیانەوە ئەی خوا دەرۆ خێری ئەو ئەوی تری کەرۆ. ئێمە ئومەت و پێغەمبەری صلی الله علیه وسلم ئینە مامەڵەمانە، ئینە فەلسەفە و ژیانیمانە، ئینە فەلسەفە و مامەڵە کردەیمانە چەنی یەکتری چەنی عەبدەکە خوای هەر یۆ جە ئێمە ئیسە گەر پەنەواچە فڵانە ڕەفیقڵ چێشا چەنینە عەریزێ وەش سەر وانیۆ ئنە خاسش بشناسی ئنە خاس تەماشە کردن واش مادە عەریزە وێڵ وانۆ مەزانی وانیش وێڵ چن غەڵەتێڵ هەنێ ماچی وەڵا ئی ڕەفیقەمە ئو تەبیعەتەشە خراپە ئینەشە پاسەر ئونەشە پا گردی وانیۆ ئەی وێڵ چ تەبیعەتێ وەڵ خراپە مەزانی چونکە تەماشە وێڵ نەکردن بە عەین و ئانەیە کە بە چەم و ئانەیە کە نەقد جە وێڵ گێرینە و وێڵ باریۆ ڕێکە و ڕاست. فقه و تەعامولی فقهێ فرە گەورەن، شەریعەتەنە فرە باسش کریا. ئێمە ئەشم زانمێ چەنی مامەڵە چەنی خوای کەرمێ، چەنی چەنی وێما کەرمێ، چەنی چەنی عەبدەکا خوای کەرمێ. ئی مامەڵە چەنی عەبدەکا خوای ئێمە فرە گەورێ کەرۆ، دنیای چەنە و ئاخرەتی چەنە. ئارۆ کافر و دنیێ گر کۆ بیەنۆ وەرانوەر و موسوڵمانا. هجوم فرە قورسا سەر موسوڵمانا. لافاوێ جە کوفر و فەساد و خراپەکاری ڕۆژ کردێن من. مەکریۆ ئێمە چێوی گولانەوە مەشغوڵێ بیمێ و چەند یەکتری چێوی وردەڵە وانمێ و ئێمە واچ و تەبیعەت و ئێم بەدڵ نیە ئەوی تر واچ و تەبیعەت و ئێم بەدڵ نیە خەریکی ئینەی بیمێ. ئوممەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم یەک تەوەجوها یەک قائدشەن کە محمدا صلی اللە علیە وسلم ئی تو لە ڕێکە دوورێ ماوزاوە جە یەکتری ئەشم زانمێ چەنی مامەڵە کەرمێ ئانا وردە وردە بە تەمامی جە شەریعەتی دوورێ گرمێ و ئی تەبیعەت و ئینسانە هەر یۆ جە نەوعێ و هەر یۆ جە شکڵێ دەلیل و ئانەن ئێمە گردما سەر و یەک چێوی کۆ مەبیمێەوە ئیختلافما چەنەن بە ئیختلافی چۆ یەکترما گەرەکە بە ئیختلافی چۆ مامەڵە چەند یەکتری کەرمێ کەسما کەسیما جە دائیرە و ئیسلامی مەکەرۆ بەرۆ گردما پێوە گەرەکمانە بەرەو لای لا خوای بنمێ هەر یۆما ئانەنە کە ماچۆ ڕاکێ من زووتەر یاونۆ لا خوای بەڵام ڕاکێ براکەچم هەر یاونۆ لا خوای. ئینە فەلسەفە و گەورە و شەریعەتیمانە داواکەرمە جەزات و پاک و پەروەردگاری دڵ و ئوممەتەکە و پێغەمبەر ی صلی اللە علیە وسلم وزەوەیۆ خوایە داوا ئەوەنە کەرمێ ڕەحمەت و کەڕەم و بەزەیی وەڵ مجەمل مارە یا اکرم الاکرمین.